ئێران بۆ وا دەکات ئەم بابەتە ڕێ بوار کەریم وەلی لەپەڕی فەرمی خۆی بڵاوی کردوتەوە و نووسیبێت لە ساڵی 2020ەوە ئێران بە موشەکی بالستیک لە هەرێمی کوردستان دەدات سەبەبەکەی نەدروستبوونی ئیسرائیلی دووەمە و نەبوونی موسادە و نەبوونی هێزەکانی ئەمریکا ئەنجامدەری تەقینەوە خۆکوژیەکەی کرمان کە سەرەتای ئەم مانگا سەدان قوربانی لێکەوتەوە داعشی خۆراسان بوو کە بنکەی سەرەکی لە ئەفغانستانە و ئەوەی ڕاستکیش جەیش العەدل بوو کە بنکەی ئەوانیش لە پاکستانە کە واتە ئەوەی هەولێر تۆڵی ئەوانە نییە دەشێ دەستی ناوخۆیی وەک تەسفی حیساب لە پێدانی زانیاریدا ڕۆڵی هەبێ بەڵام ئێران لەبەر خاتری کەس کاری واناکە ئەوەندەی ئێران مەبەستیەتی پەیام بە خودی پارتی و سەرکردایەتیەکەی بگەیەنێ مەبەستی نییە پەیام بدا بە ئەمریکا یا وڵاتانی دیکەی ڕۆژئاوا ئێران سوور دەزانێ کە نە پارتی و نە هەرێمی کوردستان چی دیکە هێڵی سووری ئەمریکا نین ڕێبوار کەریم وەلی باز لە دوو نمونە دەکا و نووسیوێتی دوو نمونەی سادە لەوەتەی شەڕی غەزە هەیە هیچ شوێنی دنیا نەماوە کە خەڵک وەک پشتیوانی دەربڕین نەهاتبنە سەرجادە بەڵام کە لە هەولێر نەڕێگەی پێدەدرێ و لە گوتاری ڕەسمی پارتیدا سەرکۆنەی ئیسرائیل ناکرێت ئەو کاتەیە کە بۆ ئێران ماڵی هەموو کورتێک دەبێتە بنکەی موساد چەند ڕۆژێک پێش ئێستا یادی کوشتنی قاسمی سولەیمانی لە هەولێر کرایەوە ڕێبوار کەریم وەلی دەپرسێ کێ لەوێ فازڵ میرانی ئێ ئەدی ئەگەر یادی مردنی مەلیکە ئەلیزابێس بووە لە کۆنسوڵخانەی بەریتانیا یادی کرابایەوە کێ لەوێ دەبوو یا ئەگەر یادی سەربەخۆیی ئەمریکا بووایە دەپرسێت پێتان وایە ئێران کوێرە و نابینێ ئێران لە دەماری ملتان لێتانەوە نزیکترە ئەگەرچی ئێران حالی حازر لە ڕووی نێودەوڵەتیەوە وەزعی باش نییە و دەست و پەیوەندەکانی لەژێر گوشاردا بەڵام یەک تاقە دەدانی مابێ بەشی خنکانی کوردەکات زۆریش تەنگاو بێ لە دانوسانی ئەتۆمی دەچێتەوە سەرمێزی گفتوگۆ کۆتایی دێ ڕێبوار کەریم وەلی لە کۆتایی دانوسیوێت سەرکردەکانی کورد کە دەبوایە سوال بۆ میلەتی خۆیان بکەن میلەتیان کردە سوال کرد ئێستاش قسەکردن بە زمانی ناکرێ و نابێ و قبوڵی ناکەین و تەنانەت هەڕەشە و گوڕەشەی خۆ نەچەماندن جگە لە بکوژدانی زیاتری خەڵک هیچ ئەنجامێکی نییە کەواتە لە ئێستا زووتر نییە واز لەو زمانە بێن و ڕێگەی ئێران بگرنە بەر لەگەڵ مەرجەعیەتی ئێراندا بۆ سەلامەت و ئاسایشی خەڵکی برسی کوردستان بگەنە ڕێکەوتن